سڵاوتان لێبێت و بەیانیتان باش. لە بڕگەی ئەمجارەی وەرزشدا باسی ڕاهێنانی ماسولکەی سنگتان بۆ ئەکەین. بە گشتی ماسولکەی سنگ پێکهاتووە لە یەک ماسولکە بە گشتی، بەڵام بەشێکی لێ جیا ئەبێتەوە کە بەشی سەرەوەی ماسولکەی سنگە. لە بڕگەی پێشترا push up واتە شناو بە ئەعتیادی بۆمان کردوون، ئەمجارە شناوتان بۆ لە یەکەم تەمرین دەست پێ ئەکەین کە شناوە بەڵام بۆ بەشی ماسولکەی سەرەوەی سنگمان. سەیری من کەن یەکەم جار سەرەتا بەم شێوەیە ئەوەستین. کاتێک کە شناوەکەین بۆ ماسولکەی سنگمان نابێ خۆ قەوس کەی، چونکە لەو کاتەیا ئازارەگا بە بڕگەی پشتە، بڕبڕەی پشتە یاخود ئاوا هەر غەڵەتە، ئەبێ ڕێک بیت و سەریشت ڕێک بێ بە هەمان شێوە ئاوا ئەیکەی. ئەگەر بەڕێزت لە ماڵەوەیت و ناتوانی بەو شێوەی بیکەی ئەتوانی ئەژنۆ دابنێی، ئەژنۆ دابنێیت و بە هەمان شێوە بیکەیت. ئێستا ئێوە دەست پێ بکەن، با دەست پێ بکەین. یاڵا زین مەزبوتێکم بڕۆ خۆت ڕێککە کاگەلە. یەک دوو سێ ئافەرین. بە یەکەوە هەوڵ بەن بیکەن. چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە. زۆر باش دەست خۆش. ئەمە بە گشتی هەم هەموو ماسولکەی سنگمانە جوڵێنێ و هەم بەشی سەرەوەمان. ئێستا دەست پێ ئەکەین. ئەتوانی بەڕێزت بە لە ماڵەوە بە ئەگەر dumbbells ێکی بچووکە هەیە یاخود بە دەبە ئاوێک بێت بە هەر کەرەستەیەک بێت کە بتوانی ئەوەنە قورسایەکی کەمیش بێ بیخەیتە سەر ماسولکەی سنگە بۆی زیاتر بجوڵێ. ئێستا دەست پێ ئەکەین بە یەکەم یاری، عەزێت نەبێ با بە پشتا پاڵ بکەون، عەزێت نەبێ. یاڵا توان خاولەکە بەرمە سەریشەوە. زۆربەمان بیستومانە bench press ی ئەتیادی ئەیکەین، پێویست ناکا بە دەستە بەم شێوەیە بە تەواتی ڕێک بێ بۆی شانمان نەجوڵێ بە تەواتی بیا بە سنگمان دەست پێ ئەکەین. یەک دوو سێ چوار. سیستەمی ئۆکسجین زۆر زۆر ئەساسە لە کاتی تەمرینی سنگا بە تایبەت کاتە کە یینە خوارەوە هەناسە وەرەگریت هەموو هەوای کە لەناو سیەکانتایە لەگەڵ هاتنە سەرەوە فڕێیتەوە دەرەوە. دەست خۆش. یاریی ترمان هەیە کە پێی وترێ dumbbell fly یاخود فەتح dumbbells. ئەمە بە تەواوەتی سنگمان هەمووی ڕائەکێشێت. دەست پێ ئەکەین. بڕۆ. یەک. دوو. بە ئەمەش بە هەمان شێوە ئۆکسجین وەرەکی. سێ. چوار. پێنج. شەش. حەوت. هەشت. نۆ. دە. 11. ئافەرم دەست خۆش. ئەمە ئەتوانیت بۆی کە لە کاتێکا زیاتر ماسولکەکانت بجوڵێت ئەتوانی هەر ئەم یاریانی کە کردمان بە هەمان شێوە یەکی دە تکرار بکەی بەس ئێوە مەیکەن یەک دەقە ئەتوانی بە یەک دەست بیکەیت ئەگەر ئەزانیت بەڕێزت سەرەتاییت زۆر زۆر ناتوانی بەم شێوەی بیکەی ئەتوانی بە یەک دەست ئەم دەستەی تر بخەیتە سەر سنگت لەم حاڵەتەیا تۆ بە تەواوەتی ئەتوانی کۆنتڕۆڵی بکەی کە یەیتە خوارەوە کە یەیتە سەرەوە ئەتوانی کۆنتڕۆڵی بکەی بە تەواوەتی یاخود کە dumbbell fly ەکەی پێ ئەکەی target ی ئەنیشک زۆر زۆر ئەساسە لە کاتی یاری سنگا چونکە لە حاڵەتەکا من ئەگەر ئاوا بیکەم یاخود ئاوا بیکەم بە تەواوەتی شانم ئەجوڵێ ئەبێ بە تەواوەتی سنگم ڕاکێشێ بەم شێوەیە. ئێستا یاریی تر ئەکەین کاک حەمە هەردوو dumbbells ەکە بن لە یەک. باش ئەمە بە تەواوەتی بە ڕێکی ئەیەنیتە خوارەوە دەست پێ ئەکەین. یەک سێ. دوودانی تر. نۆ. یاریی تر ئەکەین کە بە یەک dumbbells ئەکرێت. ئەزەکەی وتر دانێن لە دواوە. زۆربەمان لەوە چێ بیستبێتمان کە pull over ی پێوترێ. بەم شێوەیە دەستت ڕائەگری. بەم شێوەیە دەست ناگریت یاخود زەخت ناخەیە سەر مەچەکە چونکە لەو حاڵەتەیا هێزەکە ئەچێتە سەر ئەوە تا ڕێکی سەرتی ئەیەنی بۆ دواوە. بە تەواتی فشاری ئەخەیتە سەر بۆ پێشەوە. یەک. جا چۆن هەناسە بەین؟ با بە تەواتی هەوڵ بەن نەیا لە عەرزەکە. تا ئۆکسجین وەرەگری کە ڕۆیتە سەرەوە هەموو هەواکە دەرەکەیتەوە. چوار. یاڵا ئێوە بەردەوام بن. بڕۆ کاک ئەلەن. پێنج. ئافەرم. شەش. حەو. زۆر باش هەر بژی دەست خۆش زۆر باشە دەست خۆش تاوەسن بەگشتی یاری زۆرە بۆ ماسولکەی سنگ هیوادارین توانیبێتمان چەند ڕاهێنانێکتان پێ بڵێین بۆ تەواوی ماسولکەی سنگتان بتوانن لە ماڵەوە ئەنجامی بەن و هیوادارین سوودێکی تەواوی هەبووبێ بۆتان و هەر شاد و بەختەوەر بن.